ئەمڕۆ باسی بەنجی دانەکەین زۆر ناچینە وردەکاریەوە چونکە بەشێکی خەڵک لە بەنجی دان و لە بەنجکردن ئەترسن بێگومان ئێمە ئەمڕۆ باسی ئەو بەنجە ئەکەین بزانین کاریگەری چییە بۆچی هەیە ترسەکانی چییە و ئەو ترسانەی کە خەڵک هەیەتی ترسێکی واقعیە یاخود زۆرجار شتێکە کە لە ناخی خۆتا دروست دەبێ. دکتۆرە ساکارمان لەگەڵایە کە پزیشکی دانە میوانداری ئەومان کردووە و لەگەڵ ئەو گفتوگۆکە ئەکەین. دکتۆرە بەخێر هاتی بانی زۆر باش. سپاس دەکەم دکتۆر. سپاس بۆ بەڕێزت. سڵاو لە بینەران و بیسەرانی کەناڵی کوردسات. سپاس بۆ سپاس. ئەم میوانداریەش. سپاس. پێم بڵێی بەنجی دان چییە؟ بەنجی دان ئێمە کە بەکاری ئەهێنین پێکهاتەکەی زۆر بە کورتی باسی بکەم مادەیەکی شلەمەنییە کە لە چەند پێکهاتەیەک پێکهاتووە یەکێک لەوانە کە ئێمە بە ناوە زانستیەکەی پێی ئەڵێین vasoconstrictor ئیشی ئەم vasoconstrictor ە ئەوەیە کەوا ملولەکانی خوێن گرژ ئەکاتەوانێ و کەمترین ڕێژەی خوێن ئەچێ بۆ ئەو شوێنەی کە ئێمە ئەمانەوێ سڕی بکەین ئیش لەسەر دەمارەکانی ئازار ئەکا. ئەو دەمارانەی کە ئیشیان گواستنەوەی ئازارە، لە هەر شوێنێکا کە بمانەوێت ئازار نەهێڵین لە کاتی کارکردنی دانا بەنجی دانی بۆ ئەکەین. و دوو جۆرمان هەیە ئێمە کە بەکاری ئەهێنین، جۆرێکیان ئاساییە کە بۆ خەڵکی ئاسایی ئەتوانین بەکاری بێنین لە هەموو حاڵەتەکانا، جۆرێکی تریان پێی ئەوترێ plain بۆ ئەو کەسانە بەکارئەهێنرێ کە حاڵەتێکی تایبەتیان هەیە، بە نموونە نەخۆشیەکی درێژخایەنیان لەگەڵایە یاخود لەسەر دەرمانێکی دیاریکراون. باشە دکتۆر پێم بڵێی جگە لەو جۆرانەی کە باست کرد خەڵک بۆ ترسێ لە بەنج؟ ئەم ترسە ترسێکی واقعیە و بە فعلی کاریگەری خراپی هەیە یاخود ئازاری زۆرە یا ترسە لەو دەرزەی کە یەکەم جار بەنجەکەی پێگرێ؟ بەڵێ ڕاستەکەی ترس لە بەنجی دان یان لە دکتۆری دان شتێکی زۆر زۆر ئاساییە کە هەبێت هەموومان لەوانەیە نەکە لە بەنجی دان لە هەر شتێکی تر بەسیترین شت بێت لەوانەیە ترسمان بۆی هەبێت لە سەرەتایە بەڵام کە ئەمە بە ڕێژەیەکی زۆر بێت ئەچێتە قاڵبی فۆبیاوە ترسیش لە بەنجی دان ڕاستیەکەی خۆی لە خۆیا سایکۆلۆجیە وەک لەوەی کە فیسیۆلۆجی بێ یەعنی کەسەکە لە مێشکی خۆیا وای دائەنێ کە ئەمە ئازارێکی زۆری پێ ئەگەیەنێ لە کاتێکا زۆربەی زۆری ئەو نەخۆشانەی کە ترسیان لە بەنجی دان هەیە مناڵن و یەکەم جاریانە بۆ نمونە کە دێن بۆ لای دکتۆری دان پێشتر هیچ تەجروبەیەکی ئەوەیان نەکردوە کە دەرزیان بۆ بکرێ بەس ترسێکی زۆر زۆریشیان هەیە کەواتە ئەمە لە سایکۆلۆجیەوە دروست ئەبێ بۆچی دروست ئەبێ چونکە نازانێ لە دوای ئەوە وانە چی لێ بەسەر دێ یەعنی نازانێ ئایا ئەم دەرزیەی بۆ کرێ چەنێک ئازاری هەیە ئایا بۆ ماوەی چەنێک ئەم سڕبوونەی ئەمێنێتەوە واتە ترسەکە لە نەزانینەوەیە کە ئەم مناڵە یان حتا لە تەمەنی گەورەشا زۆر جار هەیە چارەخواز تەمەنێکی زۆریشی هەیە و بەڵام ئەڵێ من لە هیچ شتێ نەترساوم تەنها لە دەرزی نەبێت. وا بزە و دەرزیش ئازاری زۆرە بەخوا کاکرە بە پووکە. ئێمە ئەتوانین ئەوە چارەسەر بکەین. واتە باشە. سڕکردنێک پێش دەرزی بەڵێ کردنەکە؟ بەڵێ ئەوەش هەیە؟ مادەیەکمان هەیە کە بە شێوازی جێڵ یاخود سپرا بەردەستە پێش ئەوەی کە دەرزیەکە بۆ چارەخوازەکە بکەین ئەو مادەیە دائەنێین لەو شوێنەی کە ئەمانەوێت دەرزیەکەی بۆ بکەین باشە بە بەڵێ. 30 چرکە یاخود یەک خولەک ئەیهێڵینەوە دوای ئەوەی کە دەرزیەکەی بۆ ئەکەین هیچ هەست بە هەستی ئازاری پێ دەرزیەکە ناکا؟ ناکا شوێنەکە سڕ بووە ئەمن حەتا تەنانەت لە دکتۆری پسپۆڕی مناڵان بیستومە ئەڵێ پێشتر کە بۆ نمونە سەرەتا قسەی بۆ ئەکەی ئیشەکان چۆن ئەڕوا دوای ئەوەی کە ئەو مادەیەم بۆ بەکارهێناوە ئینجا دەرزیەکەم بۆ کردوە لە دوای وتێتی ئەی کەی دەرزیەکەم بۆ ئەکەن یانی هیچ هەستێکی نەکردوە بۆی کە دەرزی بۆ کراوە هێشتا هەر چاوەڕێیە دەرزی بۆ بکرێت و ئازاری پێ باشە بکات. ویستم ئەو پرسیارە بکەم چۆن ترس لای مناڵان ئەڕەوێنرێتەوە لەگەڵ پزیشکی دانا؟ بەڵێ. چی بکرێت؟ دایک و باوک چی بکات؟ دکتۆر چۆن هەڵسوکەوت کات؟ ئەو بەنجە چۆن بکرێت ئەگەر پێویست کات؟ بەڵێ لە یەکەم سەردانی کردنا زۆر زۆر گرنگە کە گفتوگۆ بکرێت کاک دکتۆر ئێمە هەنێ جار کێشەی ئەوەمان هەیە کەوا قسە ناکەین لەگەڵ نەخۆشەکانمانە پزیشکان بە تایبەت باشە گفتوگۆکردن زۆر شت چارەسەر ئەکات یانی قەیچێکەم با من دە دەقە چارەکێک کات بەم بە نەخۆشەکەم قسەی لەگەڵا بکەم گفتوگۆ بکەم تەبعەن ئەو گفتوگۆ کردنە لە چەند ڕوویەکەوانێ ئەمان پارێزێ هەم من وەکو پزیشک هەم نەخۆشەکەش من لە ڕووی یاساییەوە ئەپارێزرێم کە بۆ نمونە پرسیارێکی لێ ئەکەم لە دواییا گەر تووشی خوا نەخوازە کێشەیەک ڕووبەڕووی یاسا بوومەوە یان شتێ من ئەتوانم پارێزگاری لە خۆم بکەم ئەتوانم بڵێم کە من پرسیارم لە چارەخوازەکەم کردووە بۆ چارەخوازەکەش بە نەفسی شێوازە یعنی ئێمە کە ئەڵێین گفتوگۆ ئەکەین لە ڕووی ترسەکەوە ئەوە هیچ ئەتوانین بە قسەکردن ئەو ترسە کەم کەینەوە. لە ڕووی نەخۆشیەکانیشەوە یانی من هەر بە گفتوگۆکردن ئەتوانم بزانم ئایا ئەم نەخۆشەم هیچ نەخۆشیەکی لەگەڵایە درێژخایەن بۆ نمونە پرسیاری لێکەی ئایا هیچ نەخۆشیەکت لەگەڵایە وەکو زەخت، شەکرە، ئایا پێشتر ئیشی دانت کردووە؟ ئەگەر کردبێتی ئایا هیچ تووشی هەستیاری بووی بە بەنجی دان؟ ئەگەر خاتوونێک بێت سەرەتا پرسیاری ئەوەی لێکەی ئایا زەواجت کردووە؟ ئەگەر وتی بەڵێ ئایا لە ئێستایا دووگیانیت؟ بۆی ئەمانە هەمووی خۆمان بە سەلامەتی بهێڵینەوە هەم چارەخوازەکەش لە هەموو ڕوویەکەوە سەلامەت بێ. بۆ بابەتی ترسەکەش هەر بە گفتوگۆکردن ئێمە ئەتوانین حەلی بکەین با بڵێین لە سەرەتایا بە تایبەتی بۆ مناڵ و ئەو کەسانەی کە لە تەمەنی هەرزەکاریان قسەیان لەگەڵا ئەکەی یعنی بۆ نمونە ئەتوانی پرسیار لێ بکەی ئەم ترسە بۆچی ئەم ترسەت هەیە ئایا ترسەکەت لە چییە بە تایبەتی ئایا پێشتر بۆ نمونە ئیشت بۆ کراوە ئازارێکی زۆرت پێگەشتووە و دوای ئەوە ئەتوانین هەنگاوەکانی ئیشکردنی بۆ ڕوونکەینەوە ئەمە خۆی تەکنیکێکە پێوترێت tell show do واتە بۆی باس بکە پیشانی بە ئینجا ئەنجامی بدە باشە لە سەرەتا تۆ شتەکانی بۆ باس دەکەی لە دواییا تۆ ئامێرەکانی پیشانی کە بەکاری ئەهێنی ئینجا ئێمە تەبعەن لەگەڵ مناڵە زمانێکی زۆر تایبەت بەکارین بۆ نمونە ناڵێین کلۆری دان ئەو فەقیرە تێناگا لەوە کلۆری دان چیە مەسەلەن ئەڵێی ئەمە چڵک و پیسییەکە لەسەر دانەکە کۆبۆتەوە بەهۆی بەکتریاوە، ئێمە بەکتریاکە ناوی ئەنێن کرم، ئیتر ئاوا بەم قسانە، یان بۆ نمونە ئەڵێی ئەم مادەی پڕکردنەوەی بەکارێنم ئەو تێناگا لەوە، بۆ نمونە ئەڵێی ئەمە وەکو بنێشتێکی سپی وایە دواتر گڵۆپێکی شینی لێ ئەیەم ڕەق ئەبێت و ئەمێنێتەوە ئیتر ئەتوانی نانی پێ بخۆی ئەمانەی کە تۆ بۆ ڕوون ئەکەیتەوە تۆزێ ئەها ترسەکەی ئەڕەوێتەوە یان بۆ نمونە ئەڵێی من ئەم ئامێرە بەکارەهێنم ئەو چڵک و پیسیە لا ئەبا تۆزێک ئاویشی لەگەڵای بۆی شوێنەکە بشواتەوە شتێکی تریش بەکارێنم لە ڕووی شێوە وەکو سۆندەیەک وایە لە ڕووی ئیشکردنەوە وەکو گسکی کارەبایی وایە ئەو ئاوە زیایی کە ئەچێتە ناو دەمتەوە هەڵی ئەمژێتەوە بۆ ئەوەی نەچێتە ناو قورگتەوە یانی ئەم شتانە کە بۆی ڕوونەکەیتەوانێ ئەگەر دە دەقەشت پێ بچێت زۆر نییە و زۆر زۆر ئاسانە لە لای دکتۆر بەڵام لە لای چارەخوازەکە بە تایبەتی گەر مناڵ بێ زۆر زۆر پێی ئەزانێ زۆر دڵی پێ خۆشە بێ ئیتر تەواو ترسی ئەڕەوێتەوە. باشە ئەوە یەکێک لە بینەرەکانمان ئەڵێ من لە بەنجەکە ناترسم لە گرانی نرخی ئیشکردنەکە ئەترسم لە خەستخانە حکومیەکان ئەم کارانە ئەکرێ پڕکردنەوە ئەوانە؟ بەڵێ پڕکردنەوە و دەماربڕین ئەکرێت. لە نەخۆشخانەی بانیان؟ بەڵێ بەڵێ پاککردنەوە، پڕکردنەوە، دەمار بڕین. بەڵام باشە. هەنێ جار تەنانەت دروستکردنی تاقم و نیو تاقمی دانیش ئەکرێت. ئەمانەش ئەکرێت. بەڵێ بەڵێ. ئەمانە نرخی گونجاوە بێگومان وانیە؟ بەڵێ بە تەئکید لە خەستخانەی زۆر بەیانیانا باشە. نرخیان گونجاوە. کەواتە ئەو بینەرە خۆشەویستەمان با نەترسێ ئەکرێ لە نەخۆشخانە حکومییەکانا ئەو کارانە بەردەستن کە بیکات. باسی بابەتێکی تر کراوە یەکێ لە بینەرەکانمان ئەڵێ هەنێ لە دکتۆرەکان دەستیان سوکە بۆ ئەو بەنجە ئایا ئەو بابەتە ڕاست و دروستی هەیە یاخود شێواز و شوێن و ئەو لۆکەیشنەیە کە ئەو دەرزیەی بۆ ئەکرێت ڕەنگە هەندێ جار ئازارەکە توندتر بێ و هەندێ جار بەڵێ کەمتر بێ. دەستی پزیشک بۆی هەیە شێوازەکەشی بۆی هەیە و نەخۆشەکەش خۆی بۆی هەیە هەتاوەکو نەخۆشەکە خۆی زۆر گرژ و ئەوە بکاتەوانێ و ئەها لەوانەیە زۆر جار دەستی پزیشکەکە زۆر سوک بێ بەس ئەوەنە هەست بە ترسەکە ئەکا یعنی خۆی هەست بە ئازار ئەکات لە کاتێکە ئازار نییە ئەمە ئێمە ئەتوانین بۆ ئەو ئەو حاڵەتانە چەند شتێک بەکار بهێنین باشە. باشە یەکێک لەوانەی کە ئەیکەینەوە وەکو ئەوەی کە وتمان پێشتر بەنجێکی تری بۆ ئەکەین مادەیەکە دای ئەنێی ئینجا دەرزیەکەی بۆ ئەکەی بەڵێ. یەکێکی تر لەوانەی کە ئەیکەین ئێمە ڕاکێشانی ڕوومەتی نەخۆشەکەیە بۆ نمونە زۆر جار ئەڵێ زۆر ڕوومەتم ڕائەکێشی بەڵام ئەمە خۆی ئیسفادەی هەیە چونکە هەنێ جار خودی دەرزیەکە خۆی ئازار دروست ناکا ئەو مادەی کە لە ناویایەتی کە داغڵ بە شانەکانی ئەو شوێنە ئەبێت ئازارەکە دروست ئەکا بۆیە ئێمە ڕاکێشانی پوکی بۆ ئەکەین ڕاکێشانی ڕوومەتی بۆ ئەکەین بۆ ئەوەی هەست بە چوونە ناوەوەی ئەو مادە شلەمەنیە نەکا کە لەناو کارپوڵی بەنجەکەیا هەیە. باشە دایکان و باوکان چی بکەن بۆی کە مناڵەکە نەترسێ و دواتریش دوای ئەنجامدانی کارەکە چی بکەن بۆ بەڵێ مناڵەکانیان؟ لە سەرەتایا دایکان و باوکان کە لەگەڵ مناڵا یەنە ژوورەوانێ زۆر گرنگە کە ئەوان نەترسن پێش مناڵەکە چونکە هەنێ جار هەیە یعنی ئەوەنەی دایکەکە ئەترسێ مناڵەکە خۆی ناترسێ بەس بۆ نمونە تۆ داتناوە لەسەر کورسیەکە ئیشی بۆ بکەی یەکسەر دایکەکە لەم لاوە ئەڵێ نەترسی. بە مناڵەکەی ئەڵێ. بیری ئەخاتەوە. بیری ئەخاتەوە. لەوانەیە ئەو مناڵە فەقیرە هەر ترسی هەر بیر نەبووبێت. بەس کە دایکەکەی ئەڵێ نەترسی، یەکسەر بیر لەوە ئەکاتەوە دیارە ئەمە بارودۆخێک هەیە کە پێویست ئەکا من لێی بترسم. یەکسەر لەوێیا دەست ئەکا بە گریان. یان زۆر جار ئەوەیە کە زۆر پشت بە دایک و باوکی ئەبەستێ. بۆ نموونە ئەگری یان دەموچاوی خۆی زۆر فەقیر ئەکاتەوە وانە بەس بۆی دایکەکەی ئەها دڵی نەرم بێ بڵێ دەوەرە قەیناکە ئیشت بۆ ناکەم ئەڕۆینەوە بۆ ماڵەوە. نابێت ئەمانە هەبێت. نابێت زۆر زۆریش عەتف بەکار بێنین لە ئیشکردنا بەس لەگەڵیشیا نابێت زۆر توندوتیژ بین لەگەڵ مناڵا. زۆر باشە بەنجیدان بە چەند خوڵەک کاری خۆی ئەکات؟ یانی سڕبوونەکە کەی دەست پێ ئەکا؟ بەڵێ بەپێی شوێنەکەیەتی ئێمە لە شەویلگەی سەرەوە کە بەنجی دان ئەکەین تەنها بۆ یەک دان ئەیکەین ئەدرێ لە ئاستی کۆتایی ڕەگی ئەو دانە باشە باشە ئێسقانی شەویلگەی سەرەوە زیاتر سپۆنجییە، ئیسفنجیترە با بڵێین، زووتر بەنجەکە هەڵئەمژێ وەک لە ئێسقانی شەویلگەی خوارەوە. بۆیە لە شەویلگەی سەرەوە لە دوای دوو خولەک سێ خولەک ئێمە ئەتوانین دەستکەین بە ئیشکردن. بەڵام لە شەویلگەی خوارەوە کاتێک کە بەنج ئەکەین زیاتر تەکنیکی بلۆک بەکارەهێنین. بلۆک واتە چی؟ ئەتوانین تەبعەن بۆ دانەکانی پێشەوە بە شێوازی شەویلگەی سەرەوە بیکەین یانی بۆ یەک دان بەنجەکە ئەنجام بەین بەڵام لە شەویلگەی خوارەوە لە دانەکانی پشتەوە کە بەنجەکە ئەکەین دەماری حەوتەمی دەموچاو سڕ ئەکەین کە ئەویش ئیشی ئەوەیە ئەو لایەی کە بەنجەکەمان بۆ کردووە هەتاوەکو ناوڕاست بە دانەکە و بە پوکەکەوە سڕ ئەکات لەگەڵ لاتەنیشتی زمانە لەم حاڵەتە ئێمە ئەتوانین لە دوای پێنج خولەک دەست کەین بە ئیش کردن بەڵام تەبعەن خۆی بەنج گرتنیش هەنێ جار هەنێ کەس هەیە ئەڵێ درەنگ بەنج ئەیگرێت ئەوەش هۆکاری خۆی هەیە یعنی ئێمە ناتوانین ئەو کاتە دیاری بکەین بڵێن لە ماوەی ئەوەنە ئیتر تەواو سڕ ئەبین بەپێی حاڵەتەکانیش ئەگۆڕێت. باش خانمانی دووگیان کارکردنی دان و بەنجی دان و ئەوانە ئاساییە لە کاتی دووگیانیا؟ بەڵێ بۆ خانمانی دووگیان لە سێ مانگی ئەوەڵی دووگیانیا وا باشترە دوور کەونەوە لە هەر ئیشێکی دان کە بکرێ بۆ سەلامەتی مناڵەکەیان کە سەرەتای دروست بوونیەتی و سێ مانگی کۆتاییش کەواتە سەلامەترین کات بۆ ئەوەی ئیشی دان بۆ خانمانی دووگیان بکەین سێ مانگی دووەمی دووگیانیە و هەر جۆرە بەنجێکی دانیش ئەتوانین بەکاربێنین و سەلامەتە. زۆر باشە پێم بڵێی چ ڕێنمایەکی تری وردت هەیە بۆ بینەران بۆ ئەوانەی کە یەنە لای بەڕێزتان و هەر پزیشکێکی تری دان دەربارەی بەنج کردن و ترس لە بەنج و خۆ ئامادە کردن؟ سەرەتا پێویستە ئەوە بزانن کە هیچ ترسێکی وای نییە و پێش ئەوەی کە دەست بکرێ بە کارەکە، ئەگەر پزیشکەکەش بیری نەبوو پرسیار بکا، با خۆیان حاڵەتەکەی خۆیان ڕوون بکەنەوە، بۆ نموونە ئەگەر نەخۆشییەکی تایبەتیان لەگەڵا بێ وەکوو زەخت و شەکرە یان لەسەر دەرمانێکی دیاریکراون وەکوو ئەسپرین، ئەمانە ئەبێ پزیشکەکەیان ئاگادار بکەنەوە و لەگەڵیشیا خاڵێکی ترم بیر چوو بۆ مناڵان دوای ئەوەی کە بەنجیان بۆ ئەکرێ گرنگە دایک و باوکەکە ئاگادار کەیتەوە کە ئاگات لێی بێ چونکە مناڵە هەست بە خۆی ناکا و ئەو شوێنەی کە سڕ بووە لەوانەیە زۆر جار گازی لێ بگرێ باشە لەبەرئەوەی هیچ هەستێکی پێ ناکا ئەمەش لەوانەیە برین و ئازار دروست بکا لە دوایە بۆیە ئەڵێی تا ئەو کاتەی کە بەنجەکە خاوە بێتەوە ئاگات لێ بێ بیری بخەرەوە کە گاز نەگرێ لەو شوێنە. زۆر باشە بێهۆشکاری گشتی هەیە هەنێ جار ئەنجامەیرێ بۆ هەنێ کەس. بەڵێ. ئایا حاڵەتێکی باشە یانی دایکان و باوکان بەرەو ئەوە بچن کە مناڵەکانیان لە ژێر بێهۆشکاری گشتیا کاریان بۆ ئەنجام بیرێت یاخود ئەمە بۆ حاڵەتی زۆر تایبەتە بێ؟ بەڵێ خۆی چونکە ئێمە. وردە وردە هەستەکەم شتێکە هەمووی ئەڵێ ئەو مناڵەکەی منیش ئەترسێ و با بە بەنجی گشتی دانەکانی بۆ چاپ زۆر بکەین. ڕاستە هەر یەک تۆز مناڵەکەی ترسێکی کەمی هەبێ ئەڵێ با ئازاری پێ نەگا بێ هۆشکاری گشتی بۆ بکە نەخێر ئێمە زۆربەی ئەو ئیشانەی کە ئەیکەین بۆ مناڵان و بۆ گەورەش تەنانەت بە هەر بە بەنجی ئۆکۆیی بە زمانی باو ئەوترێ بەنجی مەوزوعیە یانی تەنها بۆ ئەو شوێنە سڕ ئەبێت بەڵام ئێمە لە چەند حاڵەتێکی تایبەتا پەنا ئەبەینە بەر بێ هۆشکاری گشتی تەبعەن ئەویش لەگەڵ لە نەخۆشخانەی تایبەتە ئەنجامەدرێت ئەمە یەک دووهەمینیان پزیشکی پسپۆڕی بەنج لەگەڵتا ئەبێت لە کاتی نەشتەرگەریەکە. ئەو حاڵەتانەی کە ئێمە بەنجی گشتی بۆ بەکارن بێهۆشکاری گشتی بۆ بەکارهێنین مناڵێک کە ترسێکی زۆر زۆری هەیە تەنانەت دوای ئەوەی کە تۆ دائەنیشی بە نیو سەعات بە سەعات قسەی بۆ ئەکەی قەناعەت ناکا بەوەی کە دانیشێ دەم کاتەوە تۆ ئیشەکەی خۆتی بۆ بکەی ئەمە بۆ ئەو حاڵەتانە. بۆ هەنێ حاڵەتی تایبەت کە کەسەکە ناتوانێت کۆنترۆڵی جوڵەی خۆی بکات یاخود ئەو مناڵانەی کەوا ئۆتیزمن یاخود داونیان لەگەڵە. هەنێک حاڵەتیش هەیە لە مناڵە یان خود لەوانەیە لە تەمەنێکی گەورەتریشە کە ناتوانێت کۆنترۆڵی تفکردنەوە و قوتدان بکات یانی تۆ لە کاتی ئیشکردنا پێویستت بەوە ئەبێ کە چارەخوازەکە هەستێت تف بکاتەوە ئەگەر نەتوانێت ئەمە بکا ناچارین کە پەنا بەرینە بێ بێهۆشکاری گشتی بەس تەبعەن بۆ هەر حاڵەتێک کە بڵێ داوا بکا بێهۆشکاری گشتی بۆ بکرێ شتێکی باش نییە بە ڕای من هەتا بتوانی بە بەنجە مەوزوعیەکە بڕۆین باشترە. هەستیاری هەیە بە بەنجیدان؟ بەڵێ. کەسێک پێی هەستیار بێ؟ بەڵێ چۆن هەستیاری. هەست بکا کەسێک کە هەستیارە یاخود نا؟ حاڵەتێکی زۆر زۆر دەگمەنە یانی بە ڕێژەیەکی زۆر کەمی خەڵک کە پزیشک هەیە ئەڵێ من دە ساڵ زیاترە ئەزموونی کارکردنم هەیە تووشی ئەوە نەبوومەتەوە کە بەنج بکەم بۆ چارەخوازێکم و تووشی هەستیاری ببێ بەڵام هەشە یانی ناتوانین نکۆڵی لەوە بکەین کە نییە هەستیارەکە زیاتر لە پێست بە پێست دەرئەکەوێ یاخود لە ڕێگەی هەناسەوە کەسەکە تووشی تەنگە نەفەسی ئەبێت یاخود لەو شوێنەی کە دەرزیەکەمان بۆ کردووە تووشی پەڵەی سوور ئەبێت یاخود خوران ئەم حاڵەتانە کە بۆ ئەوەی ئەگەر کەسەکە خۆی یعنی شارەزای خۆی بێ بڵێ من پێشتر بەنجم بۆ کراوە تووشی هەستیاری بووم ئێمە ئەتوانین جۆرێکی تایبەتی بەنج بەکار بهێنین کە پێی ئەوترێ plain anesthesia باشە ئەمە مادەی epinephrine ی تیا نییە کە ئەو هەستیاریە دروست بکا. باش. ئەگەر هاتوو کەسەکە توش بوو یانی لە لای من بۆ نمونە کەسێکە هیچ نازانێ کە پێشتر بۆ نمونە یەکەم جارێتی دێ بۆ لای پزیشکی دان و بەنجی بۆ بکرێ یەکسەر توشە بێ یەکسەر توشی هەستیارەکە ببێت تەبعەن ڕێژەی هەیە و وا باشترێکە بۆ سەلامەتی خۆمان و چارەخوازەکەشمان دیسان داغڵی نەخۆشخانە بکرێت و ئەنتی هستامینی پێ بدرێ لەو حاڵەتانەیە. باش کەوابوو هەموو شتێک چارەسەری هەیە. بەڵێ بە تەئکید. هیچ ماوە پێمان بڵێی؟ لە کۆتایی ئەمەوێ بەس ئەوە بڵێم کە بەنجی دان و دەرزی دان ئەو دێوەزمەیە نییە کە بەڕاستی خەڵک لێی ئەترسێ. زۆر جار من چارەخوازم هەبوو وتێتی خانم بووە وتێتی سێ مناڵم بە عەمەلیات بووە نەترساوم خوا خوام بووە ئەمڕۆم لێ بڕوات کە هاتووم بۆ لای دکتۆری دان ئەوەنە ئەترسم ڕاستیەکەی ئەوە ئەوە ترسێکی وای نییە ئێمە ئەتوانین بە قسەکردن لەگەڵ چارەخوازەکانمانە ئەو ترسەیان بڕەوێنینەوە باشە و خۆشی دوایی کە تەجروبەی ئیشەکە ئەکات زۆربەی زۆری ئەوانەی کە ترساون لە دوای ئەڵێ وەڵایی هیچ ئەوە نەبوو کە لێی ئەترسام. پێت باشە خەڵک بە بێ بەنج کاری بۆ بکرێ هەندێ جار یاخود زۆربەی هەرە زۆری بە بەنج بێت تەبعەن بەپێی بۆی ئەو حاڵەت ئازارە نەچێژن؟ بەڵێ بەپێی حاڵەت ئەگۆڕێت زۆر واتە جار. حاڵەت هەیە کە بکرێ بەنجی بۆ نەکرێت و کارەکەشی بۆ ئەنجام بیرێ؟ بەڵێ زۆر جار هەنێک چارەخواز هەیە کە کلۆریەکی زۆر بچووکی هەیە لەسەر دانەکەی زۆر قوڵ نەبۆتەوە هەنێک کە ترسی ئەوەمان هەبێت نزیک بێت لە دەماری دانەوە ئەتوانین بە بێ بەنج ئیشی بۆ بکەین یان بۆ نمونە تۆ پاکردنەوە هەنێ جار نەخۆش هەیە ئەڵێ پاکردنەوەی بۆ ئەکەی یەکسەر ئەمەنە ترسی هەیە لە دەرزی ئەڵێ خۆ دەرزیم بۆ ناکەی نا من تەنها پاکردنەوەیەکی دانی بەسیتت بۆ ئەکەم ئەو کلسی و پیسیانەی کە هەیە لای ئەبەیت پێویست بە بەنج ناکات. زۆر باشە دکتۆرە ساکار سپاسی بەڕێزت دەکەین سپاس بۆ ئەو زانیاریە سپاس وردانە. بۆ ئێوەش.